دیار ئەوڕۆکە لە گربوونەوەیەک لە یەک لە ناوەندەکانی خوێندنی سەر بە پەروەردەیکۆە ناوەندی خوێندنی گۆمەشینە گۆمەشینێک بۆ لەو شوێنانێکە لە ساڵەکانی چهەوە لێرە مەکتەب هەبوو دوایە بە کۆمەڵک چێشە و بواری کۆمەڵاتی و سیاسی مابینی دە ساڵ جارێک بەردەوام بۆ داخرای و بەردەوام بۆ هەتاوەکو تەقریبن لە 1970 لە 1970 دیسانەکە بەردەوام بۆ تا هەفتایەکان لە تا دیسانەکە دابرانەکەەوە و دیسمبەر دوام بۆ تا نەوە توێک لە نەوە توەکەەوە ئیتر لە نەوە تو دوو دەست بە خوێندنی تاوکراتە ئێستا بەردوام بووە. تەبانە گوندە زۆرتنی شەیدی هەیە لە سنوورەکەمان وەم گوندە خۆیان خەلکی ڕۆشنبیر و گوندەچی تێکۆشەرن و قوربانی زۆریان داوە لە شۆڕشی نوێی گەلەکەمان و ئەستاون ئێستاکە بەو ڕێخستنی مەراسیمەی ڕێزان لەو مامۆسانی کە لە ساڵ 1970 تاکو ئێستا 1992 کە خزمەتیان کردووە. تەبعەن مامۆسا پیشەنگن لە چرای ڕووناچی نیشتیمانەکەمان. بەڕاستی زۆر خۆشحاڵم، یعنی ناتانم شەیەک ببینمەوە کە خۆشحاڵی خۆمی پێ دەربڕم و ئەوەندە خۆشحاڵم و دەستخۆشیان لێ دەکەم. بەڕاستی ئەوە هەستەکی بەرز بوو، ئەمەکداری بوو، پێویستە. پێویست بە سوپاسە چی پێپیان دەکات.